دروازه سنوریەکانی هەرێم دەرگای زێڕینن بۆ زیادبوونی داهات بۆ حزب. یەکێتی چواردە دەروازە و پارتی حەوت دەروازە بەڕێوە دەبن. لە هەرێمی کوردستان 21 دەروازەی سنووری هەیە کە چواردە دەروازە لەژێر دەسەڵاتی یەکێتی نیشتیمانی کوردستان و حەوت دەروازەش لەژێر دەسەڵاتی پارتی دیموکراتی کوردستاندان کە بە دەرگای گەندەڵی وێنادەکرێن. دەروازە سنووریەکان سەرچاوەیەکی سەرەچین بۆ داهاتی حکوومەت، بەڵام لە هەرێمی کوردستان ئەو دەروازانە سەرچاوەی سەرەکی داهاتن بۆ حزب، بەجۆرێک بوونەتە دەرگای ڕەحمەت. لە هەرێمی کوردستان 21 دەروازەی سنووری بوونی هەیە، بەشێکیان دەروازەی نێودەوڵەتی و فەرمین، بەڵام بەشێکی تر نافەرمین. مامەڵەکردن و هاوردە و هەناردەکردن تیایاندا ئاساییە و هاوشانی دەروازەی نێودەوڵەتی و فەرمی. چواردە دەروازەی سنووری لەژێر دەسەڵاتی یەکێتی نیشتیمانیدایە، حەوت دەروازەش لە سنووری قەڵەمڕەوی پارتی دیموکراتی کوردستاندان، داهاتەکەشیان بۆ جیرفانی هەردوو حزبە. بوار نیوز لە وەزارەتی دارایی و ئابووری زانیاری دەستکەوتووە حکوومەتی هەرێمی کوردستان دەسەڵاتی بەسەر بەشێکی دەروازە سنووریەکاندا نیە، بە پێچەوانەوە لەژێر دەسەڵاتی حزبدان. وەزارەتی دارایی و ئابووری نازانێت داهاتیان چەندە.